دەتوانین ئەوەش بڵێن ینی خاڵی لاوازی ئەرجنتین لە کۆمەڵێک شت خۆی یەکلایی کردوە. مەسەن بۆ نمونە ماندووبوون، ماندووبوونەکەش بۆچی ماندووبوونی ئەرجنتین زیاتر بوو لە هەر هەڵبژاردەیەکی تر؟ هەمیشە ریمۆنتادای دەکرد، دەگەڕاوە و یەکێک لەو هەڵبژاردانێک کە گەیشتووە یاری کۆتایی بەرامبەر ئیسپانیا. یعنی ئیسپانیا کام یاری گەیشتووە کاتی زیاد کراوە؟ هیچ یاریش نەگەیشتووە کاتی زیاد کراوە، بەڵام ئەرجنتین زیاتر لە دوو یاری و سێ یاری کرد کە دەگەشتە کاتی زیاد کراوە. بەڵێ، یعنی سێ یاری گەیشتە کاتی زیاد کراوە، یاریەکەی سویسرا، یاریەکەی کاڤێردی، یاریەکەی میسڕ. یعنی دەتوانین بڵێن زۆرترین ماندووبوون کەوا لەم مۆندیالە تووشی بوو ئەرجنتین بوو. ئەرجنتین ئەوەشمان بینی لە یاری کۆتایی. و ئەوەش لەبیر نەکەین، کورسی یەدەگی ئەرجنتین وەکو پێویست نەبوو، وەکو مۆندیالی 2022 نەبوو. هەر بەخۆی لە یاری کۆتایی کورسی یەدەگ زۆر باش نەبوو. یانی مارتینێز بە قسەی ڕۆژنامەکان دەڵێن شەڕی لەگەڵ ئەلڤارێز کردووە بۆ یاری نەکردو، یان یاریزانێکی باش سوپەرت تۆ لەدەستدا. و ماندووبوونی یاریزانەکانمان بینی. مەسەلەن ئیسپانیا بەرامبەر دیاری دەکە هەڵبژاردەیەکی تاقەت پڕوکێنە، لەبەرەوەی نەواز لێ دێنێ تۆپت لابێ. یاریزانەکانی زۆر گەنج. نە بەجێشت دێڵێ بزەوت یاریزان، نە بەجێشت دێڵێ بۆ یاری بە تۆپ بکەیت. بە هیچ شێوەیەک ناچارت دەکات کە بەرگری بکەیت، سەیریان بکەیت، تۆپەکان و پاساتەکانیان بژمێریت. کاک لیز، من باسی ئەوم کرد لە پێشووتر، باسی ئەوم کرد و بەرنامەکەی پێشوو بوو. ئیسپانیا دەڵێ سەرەتا گۆڵە من مەکە و جە گۆڵت لێ دەکەم. یعنی هەموو یاریەکە وابووە. سەیر بکە، ئیسپانیا یاریەکان زۆر بە زەحمەت دەبردو، یعنی دوو گۆڵی دەکرد، گۆڵی زۆری نەدەکرد، نەک بە زەحمەت، چونکە کۆنترۆلی یاری دەکرد، بەڵام گۆڵی زۆری نەدەکرد. بەڵام ئەگە سەیر بکەی، 2-1 لەگە فەرەنسا بردیەوە، 1-0 بەرامبەر پرتوگال، 1-0 بەرامبەر ئەرجەنتین، 2-1 بەرامبەر بەلجیکا. ئەگە سەیر بکەی گۆڵی کەم دەکا بەڵام گۆڵ ناخوا. یەکەم شت کە ئیسپانیا لەو یاریانە پێ ینی ئەو تەکتیکەی دامەزراند بوو ئەو بوو سەرەتا نابێت گۆڵ لەمە بکەی ئەو من گۆڵ لێ دەکەم. لەبەر چی بوو؟ ئەگە سەیری هێرشبەری ئیسپانیا بکەین دەبینین لە باڵی چەپ باینامان هەیە، لە هێرشبەر سەرڕم ئۆریازابال و لامین یامال، هەرسێکیان گۆڵکارێکی باش نین. ئیسپانیا لەوە دەترسا ئەگەر گۆڵی لێ بکرێت نەتوانێت بگەڕێتەوە. هەمیشە ئەو هەڵبژاردانێک کە بە تیکی تاکە یاری دەکەن، با بڵێین بەرشلۆنەی پێشتریش وابوو، ئەگەر گۆڵی لێکرابا هەڵبژاردەی پێشی یان هەڵبژاردەی بەرامبەری بیکردبا بەرگری، زۆر زەحمەت دەیتوانی گۆڵ بێنێتەوە، زۆر جاریش دەردەکرا. ئەوەش دیلان فۆتێ درکی بۆ کردبوو. یەکەم جار دەیوت گۆڵم لێ مەکە ئینجا من گۆڵ لێ دەکەم.